ئەم کاتەتان باش بینەرانی خۆشەویست خۆشحاڵم کە مێوارش بە شێوەیەکی ڕاستەخۆ بە یارمەتی هاوکارانم لە پرۆگرامێکی نوێیان لەگەڵتانم هیوادارم هەموو لایەکتان تەندروست باش بن خۆشەویستانی ئەمە بۆ ئەمڕۆ لەگەڵ میوانەکەم پێکەوە گفتوگۆکەین دەربارەی یۆگا کە وەک دەزانین یۆگا یەکێکە لەو وەرزشە گرنگانەی کە بۆ لایەنی دەروونی و هەروە بۆ ترس و بۆ داڕمانی دەروونی زۆر زۆر گرنگە بێگومان ئەمە لە هەموو کاتێکە بەڵام بە تایبەت لەم کات و ساتەدا بۆی ڤایرۆسی کۆرۆنا کە ترس و قەلەقی و دڵەڕاوکێیەکی زۆر لە ناومانە بڵاو بۆتەوە کە ئایا تووشی ڤایرۆسەکە بین یاخود نە یاخود بە گومانین لە هەر جوڵەیەک کە ئەیکەین یاخود کە دەزەین بۆ هەر کەرەستەیەک ئێمە بە گومانین لەوەی کە تووشی ڤایرۆسەکە بین بێگومان یۆگا یەکێک لە سوودەکانی یۆگا ئەوەیە کە ئارامییەکی باش بە لایەنی دەروونیت ئەبەخشە کە بێگومان ئەمەش دواتر کاریگەری لەسەر لایەنی جەستەیی دروست دەکات. ئەمڕۆ پێکەوە لەگەڵ میوانەکەم لەگەڵ مامۆستا مەهدی ئەحمەد کە هەم کارمەندی تەندروستیە و هەم مامۆستا یۆگایە پێکەوە باس لە یۆگا ئەکەین یۆگا چییە و هەروا سوودەکانی یۆگا و ئێمە چۆن بتوانین کە بەداخەوە لە ئێستایا زانین کە هەموو هۆڵەکان و هەروا سەنتەرەکان داخراوە بەتایبەت سەنتەری یۆگا چۆن بتوانین ئێمە لە ماڵەوە یۆگا بکەین ئایا توانین یۆگا بکەین و یۆگا سوودی بۆ چ نەخۆشییەک هەیە و بەتایبەت بۆ کۆرۆناش هەموو ئەمانە و کۆمەڵێک پرسیار و گفتوگۆی کە لەگەڵ میوانەکەم قسەی لەبارەوەکەین مامۆستا گیان بەخێر بیت زۆر زۆر سپاس بۆ ئامادەبوونت ماندوو نەبیت مامۆستا مەهدی سەرەتا پێم خۆشە پێناسەیەکی یۆگامان بۆ بکەی یۆگا چییە چونکە یۆگا توانم بڵام یەکێکە لەو وەرزشانەی کە تا ڕادەیەک لە ناو خەڵکی ئێمەیە یعنی زۆر ئاشنا نین یاخود زۆر بەربڵاو نییە. سپاس تەبەن ئەمێ هەمیشە دێرێک بڵێم یۆگا بە تەنها وەرزشێک نییە زیاتر و زیاتر لەوەی کە بە وەرزشێک یاخود بە هونەرێک یاخود بە فەلسەفەیەک ئێمە لە چوارچێوەی بگرین بۆیە یۆگا ڕێگەیەکی کردارەکی زانستی خودناسییە، وەکوی کە لە تێکستەکانیشا باس کراوە، یۆگا ڕێگەیەکە بۆ خامۆشکردنی شەپۆلەکانی ئاگاییمان یاخود شەپۆلەکانی زهنمان، گەر ئێمە توانیمان شەپۆلەکانی زهنمان، شەپۆلەکانی ئاگاییمان ئارام و هاوسەنگ کەین، کەواتە ئێمە توانین نزیک بین لەوەی کە بزانین کێین و خۆمان بناسین کە کێین. ئەمە بە کوردی بە کورتی پێناسێک و لە هەمان کاتیش ئەتوانین شتێکی کەشی بۆ ئیزافە بکەین ئەکرێ یۆگا هەموو ئەو کردارانە بێت کە ئێمە لە ژیانی ڕۆژانەمانە ئەیکەین هەموو ئەو بەرکەوتانە بێت کە لە ژیانی ڕۆژانەمان ڕۆژانەمانە دێنە بەردەمان بە مەرجێک ئێمە بتوانین لە تەواوی ئەو شتانەی کە لە ژیانی ئاسای ڕۆژانەمان ئەنجامەدەین بتوانین بگەین بە هاوسەنگیەک خودی ئەوەی کە بگەین بە هاوسەنگیەک ئەمە کارێکی ئاسان نییە بۆ یۆگا یارمەتی دەر یارمەتیدەرێکی باشە چۆن ئێمە بتوانین بگەین بە هاوسەنگی. زۆر باشە مامۆستا مەهدی گرنگی یۆگا چییە؟ ئەمە پێناسەکەی بوو کە هەمومان گوێمان لێ بوو بەڵام یۆگا بۆچی گرنگە؟ ئایا وەکو هەر وەرزشێکی کە گرنگی یۆگا زیاترە یاخود وەکو ئەوانە پێویستە ینی هەموو مرۆڤێک یۆگا بکە یاخود نا؟ گرنگیەتێکی گرنگی یۆگا هێندە زۆرە ئەگەر هاتوو چەنەها بەرنامە بەس تەنها دابنیشین بە چەنەها سەعات باس لەسەر گرنگی یۆگا بکرێت پێم وابێ هێشتا لە کۆتایی ئەگەر لێم بپرسی ئەڵێم هێشتا حەقم پێ نەداوە یۆگا تەنها ئیش لەسەر یەک لایەن ناکە ئیش یەک دانە سوودی نیە بڵێم ئەمە بە تەنها سوودەکێتی و ئەمەش بە تەنها گرنگەکێتی چونکە مرۆڤ پێکهاتەیەکی زۆر ئاڵۆزە جەستەی ئینسان دەروونی ئینسان، ئەقڵی ئینسان و لە هەمان کاتیشدا بارە سۆزداریەکە و وزە پێکهێنراوەکەی کە ئەم هەڵسوڵێنەری تەواوی ئەم چوارە پێکەوەیە. گەر هاتوو ئێمە توانیمان ئەم چوارە دروست ناسیمان، کێشەکانی جەستەمان ناسی، کێشەکانی دەروونمان ناسی، کێشەکانی ئەقڵمان ناسی، کە ئەمە هەم خۆی لە خۆیا پرۆسەیەکی تەواو ئاڵۆزە چونکە لە ڕۆژگارێکا ئەژین ئاسان کە ناتوانین هاوسەنگی بەدەست بێنین ئاسان کە ناتوانین تێگەشتن بەدەست بێنین ئاسان کە ناتوانین گەشە بکەین گەشە مەبەستمەوە نیە باڵامان درێژتر بێ یا کورتتر بێ مەبەست لە گەشە گەشەی ناوەکیە گەشەی تێگەشتنە گەشەی ئاگاییە هەموو ئەمانە ئەتوانین بڵێین گرنگترینێکن کە یۆگا یارمەتیت دەدا چونکە لە پێناسەکەیا باسم کرد کە یارمەتی گرنگی یۆگا بۆ خودناسیە گەر ئێمە توانیمان خودمان بناسین کەواتە ئەمە بێتە گرنگترین شتێک کە یۆگا پێدەبەخشێ و بۆی بشگەین بە خودناسی دنیایەک یارمەتی دەر هەیە دنیای هۆکار هەیە دنیایە سوودمەندی هەیە کە بە مرۆڤە گەیەن. بۆی بگات بەو پرۆسەی خودناسیە. باشە ئەم ئەم هەموو پرۆسە یاخود ئەم هەموو گرنگیەی کە باست کرد لە لە یۆگایە قۆناغ بە قۆناغ تۆ بە هەموو ئەم شتانە ئەگەیت یاخود ئیتر هەر دەستت کرد بە وەرزشەکە و یۆگا و کرد ئیتر تۆ خودی خۆت ئەناسیت یاخود بۆ نمونە لایەنی دەروونی و گەشەسەندن و هەموو ئەو لایەنە گرنگانەی کە باست کرد بۆ مرۆڤ کە گرنگن بە هەموو ئەمانە ئەگەیت یاخود کاتیە بە ئەمە؟ بەدڵنیا کات یەکێکە لە گرنگترین هۆکارەکان هەرچەنە گرنگیش کە نییە ئەشێ هەموو تەمەنمان دانیشین یۆگا بکەین بێوی بە هیچ شتێ بگەین ئەشێ یەکەم ڕۆژت بە یۆگا بکەیت و بە هەموو شتێ بگەیت بۆیە کات گرنگیەتێکی تەواوەتی نییە وەستاوەتە سەر ئەوەی کە من چەندێک ئامادەم خۆگەر ئەو ئامادەیەم تیا بێ یەک time یەک کات بەسە بۆ هەم کۆتایی هێنان بە هەموو شتەکە or گەر ئەو ئامادەیەم تیا نەبێ پرۆسەکانی یۆگا پرۆسەکانی یۆگا زۆرن و تەنانەت بەشەکانی یۆگاش زۆرن پرۆسەکان یۆگا کە من بە عام باسییان کەم پێگاتۆ لە چەند شتێک کۆمەڵێکیان جوڵە جەسەدیەکانن بۆیە خەڵکانێکی زۆریش کە بە یۆگاڵێن وەرزشە بەهۆی ئەو جوڵە جوڵە جەسەدیانەوەی پێوتێ وەرزشە بەڵام لە هەمان کاتە وەرزشکە نییە چونکە کاملی و جوڵانی کە ئەنجامەدرێن هەمووی بە یاسای تایبەتی خۆی ئەنجام ئەدرێن هەمووی وەکو چۆن بینایەک کاتێک دروست دەکرێ ڕووکارێکی هەندەسی هەیە ئەگەر هاتوو ڕووکارێکی هەندەسی نەبێ ئەو خانووە ئەو بینایە ئامادەی بۆ ڕوخاندن چونکە ئەساسەن ڕووکارێکی هەندەسی نییە یۆگاش جوڵەکانی یۆگا هەموو تەکنیکێک هەموو جوڵێک ڕووکارێکی هەندەسی هەیە کە بێ بە دروستترین شێوە بە ئەنجام بگەێنێ چونکە گەر بەو دروستیە بە ئەنجام نەگەێنرێ لە بری سوود تۆ زیانی لێبینی ئەمە جوڵە جەسەدیەکان. لایەنێکی تری کە پێکهاتووە لە پرۆسەی تەمرینی هەناسە، لایەنە هەناسییەکان، تەمرینە هەناسەییەکانی پێوترێ، پرانایاما، کە ئەمە خۆی بۆ خۆیش یەکێکی ترە لە گرنگترین ئەو شتانەی کە یۆگیەکان ئەنجامی دەن. لایەنێکی تری هەیە پرۆسە relaxation، پرۆسە ئارامییەکان، پرۆسە ئارامبوونەوەکان کە وەکو پرۆسەی یۆگانی دراوە چەندها شتی تری تایە. لە هەمووشی گرنگتر پرۆسەی meditation ە، چاودێری بوون، پرۆسەی با بڵێین گرنگترین بەشێکە لە یۆگایە کە لێیەوە هەنگاونانی ڕاستەقینە بەرەو خودناسی دەست پێ ئەکا. زۆر باشە کەواتە ئەم هەموو لایەنانەی هەیە تۆ بە بە هەموو ئەمانە تێپەڕ بیت و وەکو خۆی ئەنجامیان بدەی ئەو کاتە ئیتر ئەگەیتە خاڵی کۆتایی و هەموو ئەو سوودانەی لێ بینیت. بەدڵنیام. مامۆستا مەهدی ئەمەی ئەو پرسیارە بکەم کە باسی لایەنی هەناسەدانە کرد کە زۆر جار ئەو ئەو هەناسەدانە و شێوازی هەناسەدان زۆر کاریگەری هەیە لەسەر دەروونی مرۆڤەکان کە تۆ چۆن زۆر جار پێت دەڵێ ئەگەر نائارامی هەناسەیەکی قوڵ هەڵمژە ئەو کاتەی تر تۆ ئارامە بیت و ئەو سترێس و قەلەقیەت نامێنێت ئەتوانین بۆ ئێستاش بەتایبەت بۆ ئەم بارودۆخەی ئێستا کە ڤایرۆسی کۆرۆنا هەیە ترس هەیە قەلەقی هەیە دڵەڕاوکێ لە نێوان هاوڵاتیانە بڵاو بۆتەوە هەموو ئەم جوڵانە گرنگن هەموو ئەم لایەنانە گرنگن و ئێمە چۆن ئەنجامیان بدەین پاش ئەم ناوبڕە پێم خۆشە ئەو زانیارانە بدەیت بە هاوڵاتیان و هەروا ئەوانەمان بۆ ڕوون بکەیتەوە. بینەرانی خۆشەویست دەچینە لێ ناوبڕێکی کورت و ئەگەڕێینەوە. لە پێناو پاراستنی تەندروستی خۆت و خێزان و هاوڵاتیان با هەموومان پابەندی ڕێنماییەکانی خۆپاراستن لە ڤایرۆسی کۆرۆنا بین. فەرمانگەی میدیا و زانیاری حکومەتی هەرێمی کوردستان. ڤایرۆسی کۆرۆنا چۆن دەگوازرێتەوە، هەروەها چۆن خۆمانی لێ بپارێزین؟ کۆڤید 19 نەخۆشیەکی پەتاییە، بەهۆی ڤایرۆسی کۆرۆناوە تووشی مرۆڤەکان بوو بۆ یەکەم جار، لە کەسێکەوە بۆ کەسێکی تر دەگوازرێتەوە بە زۆری لە ڕێی ئەو دڵۆپانەی کە دەردەدرێن کاتێک تووشبوو قسە دەکات یان دەکۆکێت یان دەپژمێ. دڵۆپەکان لە سەر دەم یان لوتی کەسانی نزیک دەنیشن. دڵۆپەکان کێشیان زۆرە بۆ بڕینی مەودایەکی زۆر لە هەوادا، تەنها دەتوانن مەترێک گەشت بکەن و هەر زوو لەسەر ڕووکەشێکەوە بنیشن. بڵاوبوونەوەی لە مرۆڤێکەوە بۆ مرۆڤێکی تر بە زۆری لە ڕێگای بەریەککەوتنی نزیکە. تا ئێستا کاتی مانەوەی ڤایرۆسەکە لەسەر ڕووکەشەکان نەزانراوە. بۆیە پێویستە زوو زوو ڕووکەشەکان پاک بکەینەوە بەتایبەتیتر لە کاتێ هەبوونی هاوسێیەکی تووشبوو. دەستەکان بەرکەوتەیان لەگەڵ ڕووکەش زۆرە. کە دەشێت پیس بێت بە ڤایرۆسی کۆرۆنا. بۆیە پێویستە دوورکەویتەوە لە دەستکارکردنی چاوەکان، لووت، دەم، لەبەرئەوەی دەستەکان دەتوانن ڤایرۆسەکە لە ڕووکەشەکانەوە بۆ تۆ بگوازنەوە لە کاتی کۆکە یاخود پژمین دەم و لووتت دابپۆشە بە نوشتاندنەوەی ئانیشک یاخود بەکارهێنانی کلێنکس. ئەگەر کلێنکسێک بەکارهێنرا دەستبەجێ فڕێیدە تەنەکەی خاشاکێکی داخراو. باشترین ڕێگا بۆ خۆپارێزی لە بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا بریتییە لە دەستەکانت پاک بکەیتەوە بە لێکخشاندنی ئەلکهول یاخود ئاو و سابوون. ئەگەر هاتوو ڤایرۆسەکە لەسەر دەستت بوو ئەوا لەناوی دەبات. تەندروست بمێنەوە و ڕێگربە لە بڵاوبوونەوەی کۆڤید 19. بەڵێ خۆشەویستان ئێمە لەگەڵتانە بەردەوام دەبین لەگەڵ مامۆستا مەهدی کە درێژاین بە گفتوگۆکانمان دەربارەی یۆگا و گرنگی یۆگا مامۆستا گیان پێش ناوبڕەکە پرسیاری ئەوم لێکردی کە وەکو لایەنی هەناسەدان وەکو تێ هەموو ئەمانە لە یۆگایە جێ بێت و گرنگن بەتایبەت بۆ هەناسەدانەکە کە زۆر جار دەوترێ هەناسێکی قوڵ هەڵمژە لایەنی دەرونیت ئارامە بێت و ئایا ئەم جوڵانە لە ماڵەوە خودی مرۆڤەکان خۆیان ئەتوانن جێبەجێ بکەن یاخود قورسە؟ تۆن هەناسە گرنگترین هۆکاری زیندوو هێشتنەوەی کەسێکە گەر هاتوو هەناسەی کەسێک وەستا پێڵێن ئەو کەسە مردووە چونکە لە طوبا تەنانەت بارێک ئەشێکە مێشکی کەسەکە بەهۆی کۆماوە لە ئیش ناکە بەڵام هێشتا سیەکان ئیشەکە یاخود بە پێچەوانەوە بۆیە گرنگترین شتێکە گرنگترین وەسیلەیەکە کە هۆکاری زیندوو هێشتنەوەی ئینسانە تەمرینەکانی پرانایەمە گرنگە کە لێرە ئاماژە بە شتێک بدەم پرانا زیندوترین وەحدەی گەردوونیە کە لە نێو هەوادا هەیە و ئێمە توانین ڕاستەوخۆ سوود لەم وەحدە گەردوونیە وەرگین ئەگەر هاتوو ڕێژەی پرانا یاخود ئەو کەمیەتی کە پێویستە دابەزێ لە لەشی ئێمەدا ئێمە تووشی چەنەها گرفتی دەروونی چەندها گرفتی دەروونی و جەسەدی و ئەقلیە بین بۆیە لە یۆگایە گرنگی گرنگیەتێکی تایبەتی هەیە تەمینەکانی پرانا بۆ دووبارە شەحنکردنەوە چۆن مۆبایلەکانمان شەحنی تیا نامێنێت تۆ پێویستە شەحنی کەیتەوە هەمان شێوە بۆ دووبارە چارجکردنەوە بۆ دووبارە شەحنکردنی ئەم جەستە مادیە بۆ دووبارە شەحنکردنەوەی دەروونە بۆ دووبارە شەحنکردنەوەی ئەقلی ئێمە بە دڵنیام تەمارینەکانی هەناسە گەر هاتوو بزانین ئاساییە کە بتوانین لە ماڵەوە خۆمان بیکەین ئەی باشە گەر کەسێک تەمرینەکانی هەناسە نەزانێت چی بکە تەبا من هیچ کات ڕێنمایی ناکەم کە بتوێ 100% تۆ لە یوتیوبەوە فێری تەواوی جوڵەکانی یۆگا ببی تەواوی فێری تەواوی تەمرینەکانی هەناسە ببی بەڵام ئەتوانرێ لە کاتێکی وایە پشتیشی پێ ببەسترێت بۆ چەند بارێک بۆ بارێکی تایبەت چونکە لە ئێستا سەنتەرەکانی یۆگا لە کوردستانیشا کە داخراوە کە ناکرێت کە بەڵام ئەتوانرێ ئۆنلاین کۆرس هەبێت بتوان سوودی لێ ببینن ئەتوان لە ئێستا سوود لە پرۆگرامەکانی یوتیوب ببینن چونکە چەنەها پرۆگرام هەیە بۆ بۆ بەرزبوونەوەی سیستمی بەرگری لەش بۆ ڕەوێنەرەوەی ئارامی دەرونی ینی بۆ ئەو قەلەقی دەرونیانی کە هەمانە بۆیە ئەتوانرێت لە ئێستا سوود لەو پرۆگرامانە یوتیوب وەربگیرێ بۆ یارمەتیدانی ئەم بارە. باشە گرنگە هەموو مرۆڤێک یۆگا بکات؟ گەر جوابە بە من بێ ئەڵێم لە ژیانتا چانسێک بە بەخۆت هەموو کاتم دێڕاڵێم بۆ جارێ لە ژیان تا یۆگا تاقیکەرەوە ئەشێ مانگی کۆرسێک ببینی کۆرسێکی یەک مانگی کۆرسێکی هەفتەی ینی تاقیکەرەوە پاشان بڕیار بدە ئایۆگا گرنگە بۆ ژیانم یاخود هیچ گرنگێتێکی نییە چونکە لە گەرمای هاوینە گەر یەکێ لێت بپرسێ مەلەکردن خۆشە یەکسەر ئەڵی بەڵێ بەڵام ئەگەر لە چلی زستانا بێ هیچ کات جوابەکە بەڵێ نییە چونکە خواخواتە گەرم بیتەوە بۆیە هەموو شتێ لە کاتی خۆیان توانی بڕیاری لەسەر بدەیت یۆگاکردنیش ناتوانیت بڵیت گرنگە یا گرنگ نییە هەتاوی کە تاقی نەکەیتەوە کە تاقیت کردەوە کاتوانین بڕیار بدەیت بەڵام من هەمیشاڵم بۆ هەموو کەسێک چانسێک بدا بە ژیانی لە ژیانە چانسێک بدا بەخۆی بۆ جارێک یۆگا تاقی بکاتەوە باشە مامۆستا یۆگا قورسە واتا فێربوونی قورسە جوڵەکانی قورسن یاخود هەموو کەسێک دەتوانێت ئەنجامی بدات هەموو کەسێک دەتوانێت جوڵەکانی یۆگا ئەنجام بە هەموو کەسێکیش دەتوانێت فێر بێ هەر لە کەسی مناڵێکی سەر و حەوت ساڵ تا کەسێک کە پێش مردن دەتوانێت کە یۆگا بکە چەوەی کە کەم ئەندامە خوانەخواستە چەوەی کە تەندروستی ساخە چەوەی کە کێشی زۆرە چەوەی کە لاوازە جوڵەکان گەلێک گەلێک زۆرن لە یۆگایە ئەشێ بۆ هەر کەسە کۆمەڵ لە جوڵە سوودمەند بێ و بەردەوام بێت لەسەریان کە بیانکات. کاتە باسی ئەوە کرد کە بۆ کەسێک ئەگەر لەشی ساغ بێت و بۆ کەسێکیش ئەگەر خوا نەخواستە نەخۆشیەکی درێژخایەنی لەگەڵا بێ یاخود تووشی حاڵەتێکی نەخوازراو ببێت ئەتوانی بڵێن کە یۆگا چارەسەرە بۆ هەندێک یاخود بۆ بەشێک لە نەخۆشیەکان بۆی تر ئەم کەسە ینی بتوانێت لەگەڵ نەخۆشیەکەیە ژیان بکات. نەگۆ بڵێ بە تەواتی چارەسەری ئەکات یاخود نا؟ ئەتوان بڵێم بەڵێ چارەسەری ئەکات چونکە هیچ کێشەیەک لە دەرەوەی لەشی ئینسان نییە واتە هیچ کێشەیەک نە لە گەر جەستە نەبێ دەروونە گەر دەروون نەبێ ئەقڵە گەر ئەقڵ نەبێ سۆزە لەم چوارە لە زیاتر نییە لە مادام من نەخۆشم کاتە یەکێک لەم بەشانی من کە نەخۆشم ئەشێ هەندێک جار نەخۆشیەکە دەروونی بێ بەڵام کاریگەری لەسەر جەستە هەبێ بۆ نمونە هەندێک جار ئێمە قەلەقین بەڵام کێشەمان بۆ دروستە بێت لە ڕیخۆڵەکانمانە ناتوانین باش نان بخۆین لەوانەیە کەسەکە تووشی سکچون ببێ ئەمە لە بەرەوەی کە قەلەقە ئێ تۆ پێویست ناکە لایەنی جەسەدیەکەی چارەسەرکەی بڕۆ لایەنە دەروونەکەی چارەسەرکە بۆی کێشە جەسەدیەکان چاک بێ لە یۆگایە پرۆگرامی چارەسەری زۆر زۆر تایبەت هەیە بۆ هەموو نەخۆشیەکان کە ئەتوانرێت سوودیان لێ ببینرێ و ئەوەشی کە من ئاگادارم و ئەو کۆمەڵە سنتەرێکی زۆر زۆر گەورە هەیە لە دەرەوەی لە دنیا چ لە کەنەدا و چ لە ئوسترالیا و چ لە هەند کە بە تایبەت ئیش لەسەر نەخۆشی ئەکەن تەنها و تەنها بە یۆگا تەنانەت نەخۆشەکانی وەکو کە قورسترین جۆرەکانی نەخۆشین وەکو ئاسم وەکو ڕەبوو وەکو شێرپەنجە کە ئەمانە چارەسەرکردنیان زۆر زۆر زەحمەتە یاخود ئەتوانم بڵێم هەر مەحاڵە نەخۆشیێکی درێژخایەنە بۆ یۆگا یارمەتی دەرێکی زۆر زۆر باشە بۆ چارەسەرکردنی تەواوی نەخۆشیەکان. باشە بەتایبەت بۆ ئەگەر باسی کۆرۆناش کەین ڤایرۆسی کۆرۆنا یاخود ئەو کەسانەی کە توش نەبوون یاخود ئەو کەسانەشی کە تووشی ڤایرۆسەکە بوون ئەتوان بڵێن یۆگا ئەنجامدان یۆگا یاخود ئەو جوڵانێک و باسەکرد لە ئێستا بەداخۆ کە سنتەرەکان نیە بەڵام ئەتوانرێت لە یوتیوب یاخود بە شێوەیەکی ئۆنلاین چەند جوڵێ بکە وەکو جوڵەی هەناسەدان و ئەو جوڵانێک کە ئەو کەسە ئەتوانێت بیکە ئەتوانین بڵێن یارمەتی دەرە بۆ ئەو کەسە کە بەسەر نەخۆشەکەیان زاڵ بێت؟ کۆرۆناش جۆرێک لە ئەنفلۆنزایە وەکو چۆن ئەوترێ ئەنفلۆنزای وەرزی هەیە ئەمیش هەر جۆرە ڤایرەسێکە کە تووشی ئەم ئەم ئینتیهابات و هەوکردنەمانەکە پێشەوەی توش بین چی بکەین و پاژەوەی کە توش بین چی بکەین و لە کاتی توشبوونەکە چی بکەین چونکە سێ قۆناغە لە ڕاستە گرنگترین شتێکە بۆی کە تۆ خۆ منەمیشە لەگەڵ ڕێکارە تەندروستیەکانە باشتر وایە کە تەواوی ڕێکارە تەندروستیەکان بکرێت بژیرێت گەر هاتوو ئەو سیستەمە بەرگریە دروستت نییە کەواتە باشترین شتێکە تۆ بێکی ڕێکارە تەندروستیەکانە پێم وابێ لە هەموو کەناڵەکان و بە تەواوی بە دوور و درێژی باس لە ڕێکارە تەندروستیەکان کراوە ئەمە و لە هەمان کاتیشدا تۆ توانی پرۆگرامێکی ئاسانی جەسەدی تەبێ لەگەڵ تەمارینی هەناسە و لەگەڵ پرۆسەی ئارامبوونەوە گەر هاتوو من جەستەم ڕۆژانە جوڵان هەناسەی پێویستم دا، واتە پرانای پێویست، واتە وزەی پێویستم وەرگرت و توانیم لە بەهۆی تەمرینە ئارامکردنەوەکانەوە، دەروونییەن، من ئارام بووم، کەواتە گەر لەناو field ێکیشا بم، لەناو چوار، چوار، لەناو شوێنێکیشا بم گەر ڤایرۆسەکەی تیا بێ، من ئەتوانم کە زاڵ بم بەسەریا، واتە ترسم نییە لەوەی کە تووش بم و بەڕاستیش کە تووش نابین، چونکە سیستەمی بەرگری لەشی ئینسان خۆی بۆ خۆی گەورەترین یارمەتیدەرێکە کە هەر دژەتەنێک بێتە لەش ئەم دژی بۆسێتەوە و چارەسەری کا و لەناوی بەرێ. یا ئەمە باشی پێش پێشەوەی کە تووشی تووشی کۆرۆنا لە کاتێکا کە کەسێک تووشی کۆرۆنا بوو باشترین بارەکان کە بیکات چییە؟ دەمارینی ئارامکردنەوەکان باشترین بارەکانن لەگەڵ کۆمەڵە پرۆگرامی تر هەیە لە یۆگای کە پیانەوترە پرۆگرامە خاوێنکردنەوەکان کە پێوتێ شاد کارما چەند جوڵەیەکی چەند تەکنیکێکن بۆ خاوێنکردنەوەی ئەندامەکانی ناو لەشمان و لە هەمان کاتیشا تەمرینی هەناسە چونکە خۆ شەرت نییە ئەوەی کە کۆرۆنای بێ تەنگە نەفەس بێ نیشانەکانی لە کەسێکە بۆ ئەشێ کەسێک زۆر بە قورسی گرتبێتی کە بە هۆکاری قورسگرتنەوەکەی ئەوەیە کە immune system ینی سیستمی بەرگری لەشی بەهێز نییە ئەم کەسێکیان کە بەو شێوێ نییە بۆیە تەمرینەکانی هەناسە و تەمرینەکانی ئارامکردنەوە و تەمرینەکانی پاکردنەوە باشترینەکە کە کەسێک لە کاتی توشبووە توشبوونی ئەتوانێت بیکە ڕێنمایی ناکەم کە تەمرینی جەسەدی بکات چونکە ئەم کەسە لەوانەیە خۆی هەبێ هێز بووبێ لەوانەیە لاواز بێ لەوانەیە شەهی باش نەبێ بۆی باشترین شتێک کە بیکە لەسەر جێگەی دانیشتەکەی بیکە لەوەش گرنگتر پرۆسەیەکە کە پێوترێ خوێندنەوەی بیرەکان ئێمە دوو جۆر لە بیرمان هەیە یا بیرەکان positive ن یا بیرەکانمان negative ن بەڵام بیری positive و بیری negative بەشێکن لە ناو مێشکی منە گەر من توانیم لە بیرکردنەوەکانم تێبگەم، لە بیرەکانم تێبگەم و بیانبینم، ئاسان ئەتوانم وەلایان نێم. چونکە گەورەترین کێشەی ئێمە کە لە بیرەکان، ئەو بیرانەی کە دروست دەبن لە نای ئێمە، ناتوانین تێی بگەین، بۆیە وەلا نانرێن. گەر من تێگەیشتم، ئاسانیش دەتوانرێ وەلا نرێ. کەمە پێوترێ پرۆسەیەکی ئەتوانی بە زمانە گشتەکەی پرۆسێکی meditation ە کە چۆ لەو کاتەیە تەنها چاودێری بەسەر بیرەکانتەوە ڕاستە بارێک هەیە کە من کۆرۆنام هەیە بەڵام ئەشێ لە سا یەکی سەر ڕووی زەوی هۆکە بمرن پێی بەڵام لە سایە کە ڕێژەیەکی زۆر زۆر کەمە ڕێژەی حادیسەی سیارە ڕێژەکەی زۆر لە سایەکەکە زیاترە و کێشەشمان نییە بۆیە گەر تێگەشتین بە مێشکی خۆمان شێوازی بیرکردنەوەکەشمان لە ڤایرۆسەکە ینی بە دڵنیا بۆ ترسناکیە وەری نەگرین لە مێشکی خۆمانە داینەنین بە دڵنیا ئەوەش یەکێکە لە پرۆسەکان پاش ئەوەی کە توش بووین حتمما کە ئێمە بەرگری لەشمان درو بەهێزە بێت کە دژی ڤایرۆسەکە ئاوەستێ ئێمە سیستمی بەرگری لەش بەهێز ناکەین تەنها بۆ خاتری ڤایرۆسێک ئێمە سیستمی بەرگری لەشمان بەهێزەکەین بۆ خاتری زیندوو هێشتنەوەمان لە ژیان چونکە ئەشێ لە دوای کۆرۆنا ڤایرۆسێکی تر دروست بێ بڵاو بێتەوە سەدان هەزار خەڵکی کە لەسەر ڕووی زەوی بکوژێ بۆیە گەر سیستەمی بەرگری لەشی من بەهێز بوو تەنها بۆ لایەنی نەخۆشی نییە ئێمە لە ژیانمانە بەر کەسانێکی زۆرەکەین کەسانێکن پڕن لە ئیرادە کە یۆگاش ناکەن پڕن لە حەیویەت کە یۆگاش ناکەن باشە هۆکاری ئەم حەیوێت و ئیرادەی کە لەم کەسایە هەیە چییە؟ سیستمی بەرگری لەشێتی چونکە دەروونی ئینسان ڕاستەخۆ کاریگەری لەسەر سیستمی بەرگری لەشی من هەیە گەر من دەروونیە لاواز بووم سیستمی بەرگریشم لاوازە هەیە لە تەلەڤزیۆنە ببینە کەسێک کە پژمە ئەم لێرەوە لەوانە لە ئەوڵام بەیان تووشی هەڵامەتە بم و لەوانەیە ئەوەندە لاواز بێ ئیرادەی ئەوەندە لاواز بێ دەروونی بۆیە تەنانەت دوای چاکبوونەوەشی تەنانەت دوای تێپەربوونی کۆرۆناش هەموو کەسێک دەتوانێت یۆگا بکە هەموو کەسێک پێویستە بۆی کە سیستمی بەرگری لەشی بەهێز بێڵێتەوە بۆی لە ژیانە تەندروست بژی. شێوازی ئەم تەمارینانە کە وتیانی ئێمە چۆن ئەو جوڵانە بکەین و هەروها سیستەمی بەرگری لەشمان هەمیشە بە بەرزی بهێڵینەوە وەکو وتت کە ئێستا بە ئۆنلاین ئەتوانن ئەو جوڵانە فێربن هاوڵاتیان و وەکو مامۆستاش وتی یانی قورس نییە ئاسانە جوڵەکان ئەتوانێت هەموو کەسێ لە ماڵەکەی خۆیان ئەنجامی بدا مامۆستا باسی ئەو کەسانە کرد کە ئیرادەیان بەهێزە ڕاستە لاش ئێمە ڕۆژانە بەر هەنێک کەس بکەوین کە پڕن لە حەیەویەت ینی پڕن لە ژیان ئەبینی ئەم کەسانە هەمیشە دەم بەخەندەن ینی قسەی خۆش و ئەبینی لە پاڵیشیا کەسێک ئەبینیت دەمی خوا بێتاقەتە بێزارە بێگومان ئەمەش بەهۆی هەموو ئەو بارودۆخانە یاخود بەهۆی ئەو ئەو ڕووداوانەی کە ئێستا تیاژین ڤایرۆسی کۆرۆنا و کۆمەڵە کێشەی سیاسی و هەروە لایەنی ئابووری و مادیش ئەمانە هەمووی کاریگەری هەیە بەسەر تاکەکانی کۆمەڵگەوە ئەبینی کە گفتوگۆ لەگەڵ کەسێکی ئاوا بێتاقەت و بێزاری شاکەیت ئایا ئەمانە ینی ڕاستەخۆ کاریگەری ئەبێ لەسەر تۆ یاخود ئەو کەسێک کە ئیرادەی بەهێزە ینی ئەو وزە negative ە یاخود ئەو وزە positive ەکەی ئەو ئەگوازرێتەوە بۆ تۆ پێچوانەوە لەگەڵ کەسێکی کەیە زۆر زۆر بەدڵنیا بەرکەوتنی و کەسانی کە ئیجابین کاریگەری ئیجابیان ڕاستەخۆ لەسەر تۆ هەیە و بە پێچەوانەشەوە ئەو کەسانی کە سلبین جا سلبی لە بیرکردنەوەیە سلبی لە کردارە سلبی لە قسەکردنیشە ئەوە ڕاستەخۆ بۆ تۆ گوازێتەوە ئێمە باشترین شتێکە بۆی ئەمە ڕزگارمان بێ لەم بەرکەوتن و چونکە ئێمە ڕۆژانە بەر سەدان هەزار بە سەدان خەڵکەکەین بەهۆی ئیشەکانتانەوە بۆ ئیشەکانمانەوە ئەچینە شوێنی گشتی هەندێک جار بە ناچاری یەکەم شت بۆی کە من خۆم بپارێزم لە بیرکردنەوەکانی تۆ چۆن بیرەکانی خۆم ڕێکخەمەوە چونکە بەهۆی بیرکردنەوەکانی تۆ گۆڕان لە بیرکردنەوەکانی منا دروست دەبێت ئەگەر من ئەساسەن بیرکردنەوەکانی خۆم گۆڕی هەموو بیرەکانی تر و هەموو کردارەکانی تر و هەموو قسەکانی تر وەکو ڕەئەکەی بینیت ئەشێ ڕەئ قبوڵ بێ و ئەشێ ڕەئ قبوڵ نەبێ بۆ کاتە بەر تۆ ناکەوێ یاخود من ئەگەر ئاسانتر باسی کەم سروشت ئێمە چەنەها جار چەنەها لە بۆنەکانە یا غەیری بۆنەکان یاخود لە وەرزی بەهارە کە زۆرترین بەرکەوتەمان هەیە لەگەڵ سروشتدا سێرەکی کاتێک کە لە نێو سروشتدای ئۆتۆماتیکی تۆ کەسێکی زۆر ئیجابیت کەسێکی زۆر دڵخۆشی کەسێکی زۆر پڕ لە حەیوێتی چوونە ناو سروشت یەکێکی ترە لە ڕزگاربوونت لەو وزە negative انەی کە تۆ ڕاستەخۆ بەرتەکەوێ بۆیە یۆگاش سروشت بە دایکی خۆی ناونێ ئەڵێ گرنگترین شتێکە کە یۆگیەک کە ڕۆژانە پێویستە سەردانی بچێتە ناو سروشتەوە تا ڕزگاری بێ ئەگەر وزەیەکی negative و نەرێنیش هەبێت لە ناویا بەلای نیە چونکە وێنەکان کاریگەریان لەسەر مێشکی ئێمە هەیە و سروشتیش یەک دانە وێنەی نییە سەدان وێنەی هەیە کاتێک کە تۆ چیتە ناو سروشتەوە هەموو وێنانەش کاریگەری positive یان هەیە لە ناو تۆیا بەدەر لەوەی کە پرانایەکی زۆرتری تایە بۆ بەرزکردنەوەی ئەو وزە گەردوونیەی کە هەیە لە ناو منا پێویستە بە بەردەوامی بە هاوسەنگی یاخود بە زیاد لەوەی کە من پێویستمە گەشە بکە بە گەشاوی بمێنێتەوە و بەدەر لەوە ئەم لایەنە ئیجابیەتی بە دڵنیا سروشت وەزایدەن چواردەورەکەت. یارمەتیدەرن هەم بۆی کە تۆ positive بی هەم بۆی کە تۆ negative بی و تۆ اختیارەکە لە لای من و تۆیە کە ئایا بمانەوێ لەگەڵ کەسێکا دابنیشین کە positive بین یاخود لە ناو کەسێکا دانیشین لەگەڵ کەسێکا دانیشین کە negative بین تەنانەت گەر سوتفەی ئەمەشی کرد بارێکی وا تێکەوتین باشترین سەرچاوە کە بۆی بگەڕێنەوە سروشت. کاتا توانێ بڵێین یۆگا وامان لێکات لە هەر بارودۆخێکا بیت یاخود لە هەر ژینگەیەکا بیت لە هەر کێشەیەکا بیت بڵێین ڤایرۆسی کۆرۆنا کە ئێستا هەموومان بەدەستی ئەناڵێنین تۆ توانی بەسەریا زاڵ بیت و هەروە ئیرادەت بەهێزەکات و لایەنی دەروونیت ئارامەکات. بەدڵنیا هەر نەخۆشیەک هەر بارێک چ جەسەدی بێت چ ناجەسەدی بێت و بارێکی وەکو ئێستا کە پێوترێت کۆرۆنا هیچ گرنگێتێکی ئەوتۆی کە نابێت لەسەر ژیان چونکە ئەساسەن لە ناو ماڵە من ناو ئینسانە نم ماڵ گەر ناو ئەم ماڵەیە ئارامی و هاوسەنگی هەبوو شتێکی دەرەکی ئاسان ناتوانێت ئارامی و هاوسەنگی ناوەکی تێک بدات. دەستەکانت خۆش مامۆستا گیان ئەگەر شتێکمان بێ ئاماژەمان پێ نەکرد بێت یاخود دوا ڕێنمایی تۆ بۆ هاوڵاتیان؟ یەکەم ڕێشتم ئەوەیە کە پابەندی ڕێنمایەکانی تەندروستی بن جا چەوەی کە پارێزگار دەریەکات چەوەی کە لە وەزارەتی تەندروستیەوە بڵاوەکرێتەوە بۆ هەموو کەسێک و لە هەمان کاتیشدا چانسێک بدەن بە خۆیان کە لە ژیانیا هەوڵیان نەداوە فێری شتێک ببن ئەتوان یۆگا ئەنجام بدەن یۆگا تاقی بکەنەوە بۆی هەم تەنها سەرکەوتن نییە بەسەر کۆرۆنایە بۆ لایەنە ناوەکی و مەعنەویەکەیەتی کە ڕێگەیەکی تەواو دروستە بۆ خودناسی بۆیە تەنها با بڵێن کۆتا پەیام ئەوەیە کە چانس بدەن بە خۆیان لە ژیانیانە کە بۆ جارێک یۆگا تاقی بکەنەوە. دەستەکانت خۆش مامۆستا گیان هیوادارم هەمیشە لەش ساخ و تەندروست بیت زۆر سپاس ئەمڕۆ ماندوومان کردی سپاس بۆ هەموو زانیاریەکانت بینەرانی خۆشەویست هیوادارم کە سوودتان لە تای پرۆگرامەکەی ئەمڕۆمان بینی بێت و هەروە بتوانن کە ئێوەش یۆگا تاقی بکەن و لەناو ماڵەکانتانە بە شێوەیەکی ئۆنا نەتوانن هەموو جوڵەکان و ئەو شتانەی کە لەسەر یۆگا هەیە فێری بن چونکە بەداخەوە لە سەنتەرەکانی تایبەت بە یۆگا نییە هیوادارم هەموو لاکتان تەندروست باش و هەروە لەش ساغ بن هەموو لاکتان پابەند بن بە ڕێنمایەکانەوە ئێوارێکی خۆش بۆ گشت لاکتان.